ئەگەر چی زەخمی دڵ ناسۆرە قەت داوای دەوا ناکەم. بە داوی شیوەن و ناڵین مەگەر دولبەر بە داواکەم. نەماوە باوی عشق و ناوی دڵ بازاڕی دڵداری، سەری خۆم هەڵگرم و دەرچم بڕۆم و ڕوو لە سەحراکەم. ئەوەندەی دڵشکەندم یاری دڵڕەق، ئەوەندەی دڵشکەندم یاری دڵڕەق، شەرتە وەک مەجنون لە مەولا ڕوو لە قیبلەی کەعبەتول عوشاقی لەیلاکەم. غوبار و تۆزی ئاوێنە بە ئاوی ڕوون نەبێ ناچێ، مەگەر من هەر بەمەی فکرێ بە حاڵی ڕۆحی شەیداکەم. وتی زاهد کە پێمانە بە بەردی تۆ بەپشکێنا، بەڵا بمرێ ڕەقیبی سەکسفت من کاری وا ناکەم. دەڕۆم و ئەم کافرستانە بەجێ دێڵم، دەڕۆم و ئەم کافرستانە بەجێ دێڵم، خوددا بیکا لە شاری عاشقاندا دولبەرێکی تازە پەیداکەم. لەسەر ڕێبازی خوێنی حەزرەتی پەروانە چەند خۆشە بەهێزی ئاوەری شەم شۆڕشێ مەستانە بەرپاکەم. فراقی تۆیە تەقدیرم، فراقی تۆیە تەقدیرم هەتا ڕۆژی حەشرگیانە، مەگەر نافقی سووری عاشقان هەر شین و واواکەم. بەماچێ ئاورێ دڵ ڕەنگە دامرکێ، بەماچێ ئاورێ دڵ ڕەنگە دامرکێ، بەڵام هەرگز لە ڕێی عشقا ئەگەر بمرم تەقازای ناڕەوا ناکەم. غەزەڵ بەرتەسکە بۆ هاواری عاشق، خۆزگە ئەمتوانی لە هیجران و فراقی گوڵ فغانێ بولبول ئاساکەم.